ئیشەکە تەواو نەبووینە لەبەرەوەی هەتا 20 ڕۆژی دیکە ئەیوێ ما بەرنامێن هەبوو بەرنامە ئەو بوو پێی تەواو کە لەبەرەوەی ئیش و کارم هەبوو پێم نەکرا جا ئەو ئیشەی تێشی ماینە ئاوی ما و دووسێ کەپرێ دانیشتنێ هەنەکە دانیشن ئەو کەپرەکانش هەموو بە دیزاینەکی داهێنانی خۆم کردیا ئیدیش لە ئاخیری ئیشەڵا ئەگەر لۆ داهاتوو ئەوە بە تەماینە مانگەچێ بخایەنی ئەوە کەشتەکی دروست کەم کەشتەکی ئەوها حەنتیکا لەبەرەوەی جێیەکەی بەهۆی وەی کە هەنداو ڕووبارە و هەنداو ئەوەیە کە بتوانم سەرنجێ ئەو مێوان و گەشتیارەی ئەو ڕاششم و کە لێرە شتەکی ئەوەندە جوان دروست کەم. شتەکی جوان. کە ئەو مێوانەی کە تەنهێن لێرانێ شتی جوان ببینە تا ئێسنێ برێ با ئەمە حەزم لێیە بە شخصی خۆم یعنی ئەو ڕێژ کە ڕێک بی بژبێن هەتا مەگەشتنێ بارزانانی هەر شتی عەنتیکە و شتی باشمان دیت و تشتی خۆشمان دیت و لە سزای دروست کرا ئەوە بەخۆم لە ئەوەی خۆم لە هەموو داهێنانەکە بەخۆ ئەیکەم هەتا بتوانم سەرێ ئەو گەشتیاریانە و ئەو مێوانە نەڕای بکێشم.